باسی ئادابی خەوتن دەکەین. بەهۆی ئەوەی کەوا ئێمە زۆربەی ژیانمان بۆتە خەوتن بە تایبەت لە ڕەمەزاندا کە نەدەبوو وابێ و هەروەها ئاینی پیرۆزی ئیسلامیش هیچ لایەنێکی ژیانی فەرامۆش نەکردووە. ئادابی خواردن و خەوتن و هەڵسان و دانیشتن لە هەموو بوارەکانی ژیاندا هەموو شتێکیش ئادابی خۆیە. ئەگەر ڕەچاوی ئادابەکان کرا ئەوە بەڕاستی بەرووبین باش دەدا بەدەستەوە. بەڵام ئەگەر ڕەچاو نەکرا ئەوەکو دەرمانی دکتۆرەوە، ئەگەر دەرمانەکەش باش بێت، ئەگەر بە پێی یا ڕێنمایەکان بەکاری نەهێنی، ئەوە زەرەدی زیاتر دەبێت لە قازانج. خوای گەورە لە قورئاندا فەرموویەتی هو الذی جەعەل لەکوم اللەیلە لیباسا والنوم سوباتا وجەعەل النەهار نشورا. خوای گەورە شەوی بۆ ئێوە جێڕاوە بە داپۆشەر کە ئێوە دادەپۆشێ وەکو جلوبەرک و خەویشی بۆ ئێوە کردووە بە کاتی مایی سراوانەوە و حەسانەوە و ڕۆژیش بۆ جموجۆڵ و هەوڵ و تێکۆشان. بێگومان خەو دیاردەیەکی زۆر سەرسوڕهێنەرە، پڕیەتی لە نهێنی و پەند و ئامۆژگاری. خەو خەولێکەوتن نیشانەی گەورەی دەسەڵاتی خوایە و نیشانەیەکی بێهێزی و لاوازی تۆیە، وەکو وتراوە خەو زاڵمە کە خەوت هات یەکسەر بەلادا دەکەوی، ئەو زەلامە گەورەیە هیچ دەسەڵاتی نامێنێ. و هەروەها خەو بەڵگەیەکی عەقڵی زیندووبوونەوەیە، هەرو وەکو چۆن ئەخەوی ئاواش ئەمری و هەرو وەکو چۆن هەڵەسی ئاواش زیندوو ئەبینەوە بۆ ئەوەی ئەمە لێی بزانین. جا بەڕێزەکانم، ئەو خەوتنە ئادابی تایبەتی خۆی هەیە. ئەگەر ڕەچاوی ئادابەکان بکەین چێژ لە خەوتنەکە وەردەگرین. یەکەمیان با بەدەستمێژەوە بخەوین، با بەدەستمێژەوە بخەوین، لانی کەم نوێژی وترەکە بکەین ئەگەر دڵنیا بووین هەڵناسینەوە. دووەمینیان زیکر و ویردەکانی خەوتن بخوێنە، کە هەڵەسی کە خەوتی زیکرەکان بخوێنە، کە هەڵیشتای زیکرەکان بخوێنە. زیکرەکانی خەوتن چییە؟ لانی کەم سێ جار قول هو الله، دایکە عایشە بۆمان دەژێرتە خوا لێ ڕازی بێ کە پێغەمبەری خوا سەڵا سەلەم کاتێ دەچوو بۆ سەر جێگای خەوتن، سێ جار قول هو الله، سێ جار قول ئەعوذ برب الفەلەق، سێ جار قول ئەعوذ برب الناس دەخوێند، و هەروەها فوی دەکرد بەدەستیاوە بەلەشی خۆی دادێنە. ئەمە هەم پارێزەرە لە جین و شەیطان، هەم قەڵغانە و هەم زیکر و یادی خواشە. کەواتە یەکەم بەدەستمێژەوە، دووەمینیان زیکرەکانی خەوتن بخوێنە، وەکە هەڵیش تای لە خەو سوپاسی خوایکە ئەلحەمد لله الذي ئەحیانا بعدما ئەماتنا و ئیلەیه النشور. سوپاسی خوا بکە کە زیندووی کردی و دوای ئەوەی کەمراندین، چونکە خەویش برای مردنە. پاشان زوو بخەوە، یەکەم دەستمێژ، دووەم زیکرەکانی بخوێنە، سێم زوو بخەوە. ڕەحمەت لە پێشینان کە بە نوێژی عیشایان وتو نوێژی خەوتنان. نوێژی خەوتنان یعنی چی؟ یعنی وردە وردە بەرەو خەو بڕۆ، کات شتێک بڕەخسێنە کە بوو بە دەوری سەعات دە و یانزە و ئەمانە هەوڵ بدە تەلەڤیزۆنەکە بکوژێنەوە، خەتی ئەنتەرنێت بکوژێنەوە، مۆبایلەکانتان بکوژێنەوە، یعنی زەمینەیەک بڕەخسێنن کە هەموو بەرەو خەوتن بڕۆن بۆ ئەوەی بەیانی زوو هەڵسن، بۆ ئەوەی شەو نوێش بکەن. اللهم بارك لأمتي في بكورها، پیغمبر خواه صلی اللہ علیہ وسلم دعای کردو بو اوانی کزو حل دسن لخو بویا ایشی چیتر لآدا بکانی. یکم یان دسمی جد هبه، دوم ذکرکانی خوتن و حلسان بخوینا، سیم زوب خوا، چوارمین شان شوینی کروک چکان تان جیا بی لخوتنا، کچکان لجوریک، کرکان لجوریک، هاو سرکانی لجوریک بخوون. و هر وها پینجمین شان او باتانی کوا پی اخوی حلی تچینه نباداشتی چیتی دا بی خراب. ششمین شان لسل لای راس بخوون، رو لقبلا لسر لای راز بخون، چونکه که اوش با علمی اثبات بوه کوا چند سودی هیا بو مشکو بو دلو بو که اندامی هناسدان. حوتمینیشیان کاتی که خود لیز را عزیزکم او هرس شو نوشکه دست میشه بگرو چند شو نوشک بکه او براستی که هر اصاین بوده که بو اوی کوا جارش که بخویتوا. و هشتمینیشیان ذکرکانی خوتن لبیرنه چه، ذکرکانی حلسانیش لبیرنه چه، هول بدن موبایلکان تن لجوری خوتنه بکوژنوا، چون که موبایل تیشی تایبەتی خۆی هەیە. هەموو ئامێرە کارەبایەکان تیشتیان هەیە و ئەوانە وادەکات کە خەوزراندن دروست بکات، بێژگە لەوە کە خەڵکانێکە خەم و خەفەتی هەیە. بۆیە هەوڵ بدەن دائیمەن ئەو ئادابانە بەکار بێنن. ئەنجا ئەگەر خەویشتان بینی لە خەوتاندا، ئەگەر خەوەکە خۆش بوو ئەوە لە خواوە و سپاسی خوا بکە. ئەگەر خەوەکە ناخۆش بوو سێ جار بەلای چە باوڵێ تف عەوذ بیللا مینەش شەیتانیر ڕەجیم، تف عەوذ بیللا مینەش شەیتانیر ڕەجیم، و بسم اللهیش بەلای ڕاستا بکە، ئەوە هیچ زەرەری نابێ و مەیجێڕەوە. و ئەگەر زۆر جلی ترسای سەدەقەیەکی بۆ بکە، چونکە خەوی خۆش لە خواوەیە و خەوی ناخۆشیش لە شەیتانەوەیە. لە خوای گەورە داواکارم خەوێکی خۆش و خەونەکانمان بینێتە دی، و ئینشاءەڵڵا لە خەوا بە خزمەت پێغەمبەری خۆش بین سەلی الله علیه و سەلەم دوور بین لە خەو زران، و بزانین خەویش نیعمەتێکی خوایە. ئەگەر خەوت نەبێ ژیان دەبێ بە ژان،
خەڵکان یەک نەخۆشن دەزانن کە ڕۆژیان لێ نابێتەوە. بۆیە سپاسی خوای گەورە بکەن لەسەر ئەو نیعمەتە کە تۆ تا بەیانی دەخەوی. بەڵام وریا بە زۆر مەخەوە لە سنووری خۆی تێنەپەڕێ، لە 6 سەعات تا 8 سەعات زیاتر خەو نابێ هەبێ لە 24 سەعاتە. لە خوای گەورە داواکارین ئینشاء الله تەعالا نوێژ و ڕۆژومان قبول بکات، لە ساغ و تەندروست بین ئینشاء الله تەعالا بۆ ئەوەی بتوانین عیبادەت بکەین و بۆ ئەوەی بتوانین لە خزمەت خەڵک و خاک دابین. یا ڕەبی خوایە توێشە بەری قیامەتمان پڕکەی لە تاعات و عیبادەت، بەسەر بەرزی بە ئیسلام و ئیمانەوە بژین یا رب العالمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم.